سلاتان لێ بەهاوڕێیان لەوانەی چوارەم لە بەشی گفتوگۆکان پێتان گەیشتینەوە گفتوگۆی شترمان بۆ ئامادە کردوون دەست پێ دەکەین یەکەم دەڵێ ڕستە یەکەم وێر ئاری و واتە لە کوێی وێر ئاری و واتە لە کوێی ئایام ئین دا کیچن من لە چێشت خانەم تەماشاکەنی هاوڕێیان کۆتمان سی ئێچ دەنجی چ دەدا چێ لێرە شتی چترمان هەیە لێرانە تیمان هەیە ئەو تیە ناخوێندرێتەوە باشە ئایام ئین دە کیچن من لە چێشت خانەم ئەو تیە ناخوێندرێتەوە ئەمە ئەو وات ئار یو دوینگ چی دەکەیت ئەویش جواب دەداتەوە ئایام کوکینگ دینەر من یعنی من خواردنی ئێوارە ئامادە دەکەم یاخود خواردنی ئێوارە ئامادە دەکەم وێر ئار بیل ئاند ماری ئەی بیل و ماری لەکوێن بیل و ماری they are in the living room ئەوان لە ژووری دانیشتنن what are they doing ئەوان چی دەکەن what are they doing ئەوان چی دەکەن they are watching tv ئەوان سەیری tv دەکەن where is the cat ئەی پشیلەکە لەکوێیە she is in the dining room dining room واتە ژووری نانخواردن لە ژووری نانخواردنە she is in the dining room ئەو لە ژووری نانخواردنە یاخود پشیلەکە لە ژووری نانخواردنە تاوانەیەکی تر خواتان لەگەڵ